قضای سۆران سنوورێکی فراوان لە ڕووی ڕووبەرو سڕی دانیشتوان بە ڕێژەیەکی زۆر هەڵکەوتەی جوگرافیای ئەو قەزایە سەنتەری چوار قەزا و 15 ناحیە و زیاتر لە 1000 گوندی سنوورەکەیە چەندان ساڵە دەنگۆی بوون بە ئیدارەی سەربەخۆ بوونی هەیە تا ئێستا ئەو بڕیارە نەچۆتە بواری جێبەجێکردن قەزای سۆران بکرێتە ئیدارەیەکی سەربەخۆ گرنگیەکی زۆر تایبەتی هەیە لەبەرەوەی ئەتوانم بڵێم چەند ساڵەکە دریش لەو قەزایە کرایە چونکە سنوورێکی یەکجار فراوانە ئەگەر بە بەراورد لەگەڵ ئیدارە سەربەخۆکانی ڕاپەڕین و گەرمیان دەتوانم بڵێم لە پێش ئەوانیشە بۆیە پێویستە زۆر زەرورە بۆ خەڵکی دەڤەرەکە ئیدارەیەکی سەربەخۆ پێک بهێنرێت بە تایبەتی بۆ شۆڕکردنەوەی دەسەڵاتەکان ئەو دەڤەرە هەم کەوتۆتە سەر سێ سنوور عێراق و ئێران و تورکیا و هەمیش بنکە و پێگەی هەڵسانەوەی شۆڕش و کوردایەتی بووە لە ناوچەکە بە تایبەتی باڵەکایەت و ڕواندز و سۆران و دەوروبەری بۆیە ئەو خەڵکە چونکە بە شۆڕش و سەرکەوتنی شۆڕش ماندوو بوون شەهید و خوێنی زۆریان داوە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان کە بەرهەمی خوێنی شەهیدەکانیەتی کە بەرهەمی ئارەقە و شەونخونی تێکوشەرانیەتی پێویستە گرنگی بەو کەسانە بداکە بۆ ئەو شۆڕشە ماندوو بوو سۆران لە قەزا بۆ ئیدارەی سەربەخۆ داواکاری زۆرینەی دانیشتوانەکەیەتی وێڕای کەمکردنەوەی ڕۆتینات لە دەستگە و دامەزراوە حکومیەکان هاوکات شۆڕکردنەوەی دەسەڵاتە بۆ یەکەی ئیداریەکان لە ڕووی کاتژێڕیەوە بە مەبەستی پێڕاگەیشتنی ئیشوکاری هاوڵاتیان و خزمەتگوزاری زیاتر قەزای سۆران هەم لە ڕووی جۆغرافیەوە شوێنێکی زۆر بەرفراوانە و ئەمەش بۆ کەمکردنەوەی ڕۆتیناتی خەڵک و بۆ زیاتر کار ئاسانی بۆ ئەو دام دەستگانی کە لە سنووری قەزای سۆران هەیە کە هەر چوار قەزا لە خۆی دەگرێتەوە دیارە کارەشی پێویستە لەو لە مەرحەلە ئێستامە بیێمە بیکەین شار بەرەو فراوانی بەرەو گەورە بوون دەڕواتن بڕیاردان لەسەر ئیدارەی سەربەخۆ لە پەرلەمانی کوردستانەوە دەرچووە تا ئێستا حکوومەت کاری پێ نەکردووە بەپێی ئاماری یەکە ئیداریەکانی سنوورەکەش ئەو چوار قەزایی سۆران و چۆمان و ڕەواندز و مێرگەسۆر زیاتر لە 400 هزار کەسی تێدا نیشتە جێە بۆ ڕایکردنی کارەکانیان زۆرێک لە هاوڵاتیان دەبێت سەردانی پارێزگای هەولێر بکەن سەربەخۆکردنی کاتژێڕیە و قەزایە خواستی دانیشتوانی تەواوی سنوورەکەیە ئیسماعیل عوسمان کورسات نیوز سۆران